ئەکا چی بۆ سەیران چ شتێک زۆر بەڕەستەکا؟ سەر شەقامەکان ئەو پێش پێشێنی سەیارەیە ئەمەیەوێ پێش ئەو بڕوا ئەوەیە پێش ئەو بڕوا ئەوە زۆر زۆر من بێزارەکا ئاری. ئەی دەنگی ئەم سپیکەرانەی کە هەڵێکا بەبێ ئەوەی هیچ حسابێک بۆی دەور بەری خۆی بکا ئەوە یەکێکە لە پێم وابێت لە یەکێک لە هەرە دیاردە زۆر ناشرینەکانە بۆ ئێمە نیە بڕیار بەین بەڵام یەکێکە لە هەرە دیاردە ناشرینەکان هیوادارین بنەبڕکرێت. ئومێدەکەم کە وابێت چونکە بەڕاستی سەیران ئاری لە زۆربەی وڵاتانی دنیایە بۆ ئەوەیە کە تۆ کەشێکی تەواو ئارام وەربگری دەروونت ئارام ببێتەوە سوود ببینی لەو دیمەنەی کە تۆ دانیشتووی تیایا بۆ مێشکە باشە بەڵام بەداخەوە ڕەنگە لای خۆمان ئەوەنەی کە گوێبیستی ئەم سپیکەرانە بە سەوتێکی زۆر بەرز ببێتە هۆکارێک بۆ بێزارکردنی دراوسێکانیشت کە بۆچی سەیرانی ئێمە کە ئەچین ئێوارە ینەوە هیلاکین؟ ئەمە بکەینە پرسیار وایە؟ بە دڵنیاییەوە ئەبێ ئەوە بکەینە پرسیار. جا تەوەرێکمان هەیە لەسەر ئەم بابەتە گفتوگۆکەین. وەک ئاری ئاماژەی پێکرد خۆی سەیران پێویستەکا بۆ ئەوە بێ کە تۆ ئارام ببیتەوە، دەروونێکی ئارامە هەبێ، مێشکێکی ئارامە هەبێ، بەڵام زۆربەی کات لە لای خۆمان کاتێک کە ئەچین بۆ سەیران کە یەینەوە بە جەستە و بە مێشکیش زۆر زۆر هیلاکین، هەستەکەی ماندووبوونێکی لە ڕادەبەدەرمان پێوە دیارە. ئێمە ئەمڕۆ لەم تەوەرەمانە گفتوگۆ لەسەر ئەم بابەتە ئەکەین با بزانین هۆکاری چییە، چونکە خۆی سەیران بۆ ئارام بوونەوەیە و هەروەها گفتوگۆیەکیش لەسەر ئەوە ئەکەین کە ئەو بابەتانەی کە خەڵکی ئەچن بۆ سەیران بێزاریان ئەکا یاخود با بڵێین هەنێک بابەتی ناشرین هەیە بەداخەوە کە بووەتە دیاردە، بە شێوازێکی گشتی خۆیان لە چیا ئەبیننەوە و هەروەها پێویستە خەڵکی ڕەچاوی چی بکا لە کاتێکا کە ئەچێ بۆ سەیران بۆ ئەوەی کە دەوروبەرەکەی خۆشی بێزار نەکا. بۆ ئەوەی بە وردی گفتوگۆیەکی چڕوپڕ لەسەر ئەم بابەتانە بکەین میوانداری بەڕێز ئارام میرزامان کردووە کە بەڕێزیان توێژەری دەروونین. کاک ئارام سڵاو لێ بێت و بەیانی باش. بەخێر بێی کاک ئارام. سڵاو لە ئێوەش بەیانی باش. بەیانی باش بەخێر بێی. کاک ئارام با هەر لەو پرسیارەوە دەست پێ بکەم کە لەگەڵ ئاری گفتوگۆمان لەسەر کرد. خۆی لە خۆیا سەیران بۆ ئارام کردنەوەی دەروونە، بۆ ئارام کردنەوەی مێشکە. بۆچی لە لای خۆمان کە ئەچین بۆ سەیران کەیەینەوە هەستەکەی مێشک ماندوو، جەستە ماندوو، هەستەکەی ئەم سەیرانەی کە تۆ کردووتە لە جیاتی ئەوەی کە ئارامیت پێ ببەخشێ بە پێچەوانەوە یانی شەڕی پێ بەخشیوی وەکو ئاری باسی کرد یاخود ماندووبوونێکی زیاد لە پێویستی پێ بەخشیوی. بەڵێ بە ڕا و بۆچوونی من مەسەلەی سەیران لای ئێمە لە کاتی دەست بەتاڵیمانا ناچین لە کاتی سەرقاڵیمانا ئەچین بۆ لەبەرئەوەی سەرقاڵ نین بە هیچەوە هیچ کارێکی بەرهەمهێنمان نییە ئەمە لە بواری دەروونیا من باس مەسەلەکە ئەکەم هەموو مرۆڤێک لە ژیاندا ئەبێ ئەبێ خۆی دۆزیبێتەوە لە کارێکدا بەرهەمێکی هەبێ بۆ خزمەتی مرۆڤایەتی ئێمە بە داخەوە لەوەیا چون کۆمەڵگەیەکی بەرهەمهێن نین لەبەرئەوە هەست لە سەیرانە هەست بە بوونی خۆمان ئەکەین خۆمان هیلاک ئەکەین هەڵەپەڕین ناچین بۆ هێوری و هێمنی مێشکمان بۆ ئەوەی نەختێک ڕۆژێکی خۆش بەرینە سەر لەبەرئەوەی سەرقاڵی ئیش و کارەکانمان کە شەش ڕۆژ لە هەفتەیەکا کردوومانە لەو ڕۆژەیا ئیسراحەتێ بە خۆمان بەین بە عەکسەوەیە شەش ڕۆژ ئیسراحەتمان کردووە ئەچین بۆ ئەوێ ئەیکەینە هەیت و هاوار و خەرقە ئەمە یەک کۆمەڵێ فاکتەری دەرەکیش هەیە تەبعەن هۆکارە بۆ ئەمە شوێنی سەیرانگاکانمان کەمە بە ئەگەر ڕێژەیی لێکی بەیتەوە لەگەڵ خەڵکەکەیا ئەو سەیارانەی بە کار دێ زۆرترن لە پارک کردنا لەو شوێنانەیا بە تەئکید تووشی سترێسێکی زۆر ئەبێ ئینسان لە چوونیش و لە هاتنەوەیشا لە هاتنەوەیا جاری وایە ڕۆژانی نەورۆز مەسەلەن قەینا ئەوە مناسەبەیەکە هیچ گلەیی لێ ناکرێ هەرچی بکرێ هەقی خۆیەتی بەڵام هێشتاش تۆ سەعات پێنجی عەسر لە دەرەچی یەیت دوانزەی شەو یەکی شەو ئەگەیتەوە ماڵ چۆن هیلاک نابی لەبەرئەوە هۆکارەکان زۆرن. هەر زیاتر هۆکارە دەروونیەکە ئەوەیە کە مرۆڤ ناچێ بۆ ئەوەی ئیسراحەت بکات، چێ بۆ ئەوەی خۆی سەرقاڵ بکات. بە ڕای من. ئەگەڕێتەوە بۆ ئەوەی کە نازانین چێژ ببینین لە سەیران، یەعنی هێشتا نازانین چێژ بینین لە سەیران خۆی بە چ شێوازێکە، بۆیە بەم بۆیە بەو شێوازە هیلاکە بین. چێژبینین لە ڕاستیدا وا لە دەروونی منە. لە دەرەوە نییە. بۆ نموونە گەر تۆ گەنجێک لێک بەیتەوە لەبەرئەوەی چێژ لەگەڵ خۆیا نابینێ ڕائەکا ئەچێ بۆ دەرەوەی وڵات وازانێ لەوێ نازانێ ئازارەکە هەر لەگەڵ خۆیایەتی هەر ئەیبا لەگەڵ خۆیا. لەوێ هەندێکیان چوزانم سەرکەوتوو نابن. با بڵێن لە خراپتر شێوە عاتفیەکە زیاتر تووشی کێشە بن، زیاتر بیری ئێرەکەن. هەندێک کەس هەیە ئێوەش بە تاکید ئەوەتان بینیوە چۆوە هاتۆتەوە ئەڵێ تۆبە قەت ناچمەوە. بۆ؟ ئەو بێ ئاگایە لەوەی کە ئازارەکە وا لێرە لای خۆیەتی، ئەبێ لێرە چارەسەری کا، لە دەرەوە نییە. باشە کاک ئارام لە ڕووی سایکۆلۆژییەوە سەیرەکەی کەسێک بۆ کەسێکی تر لە پشوو وەرگرتن و ئەتەکێتی سەردانی کردنی گەشت و سەیران و تەنانەت خواردنیش کە ئەیبا جیاوازی هەیە ئەم جیاوازیە بۆچی هەیە؟ بۆچی لە هەندێک شتا ئێمەی کورد لە یەکەوە نزیکین هۆکارەکەی چییە؟ بۆچی سایکۆلۆژیمان زۆر لە یەکەوە نزیکە؟ بەڵێ. ڕوونە یان نمونەش بێنمەوە لەسەری؟ نە نە زۆر ڕوونە زۆر ڕوونە زۆر ڕوونە. بە ڕای من دەروونییەن هەموومان بە درێژایی مێژوو تووشی چەوسانەوە بووینە. وڵاتی خۆمان نەبووە بۆ نموونە هەمیشە دژایەتیان کردووین، هەمیشە دوژمنایەتیان لەگەڵا کردووین، هەمیشە وەکو میللەتێکی قێزەون تەماشا کراوین. ئەمە وامان لێ ئەکا کۆبینەوە لە شتێکی دەروونییا کە هەست بە کەمی خۆمان بکەین، هەست بە پرامار بین، کە هەڵەشە بین، کە توندڕەو بین. هیچیشی نامرۆیی نییە، ناچاریان کردووین کە ئەو شێوازە دەروونەمان هەبێ کە ئازارەکان لێرەیا بێت و ئازارەکەی من کە ئەیگێڕمەوە بۆ جەنابێ جەنابیشت چەپڵەم بۆ لێی تەئیدمەکەی ڕێک وەکو یەکە ئازارەکانمان. ئەوە یەکێکە لە هۆکارە مێژوویەکان کە بە داخەوە تا ئێستایش کاڵ بۆتەوە بەڵام هێشتا بەسەرمانەوە ماوە. جا من بۆ ئەم پرسیارەم کرد بەشێکی زۆری ئەوانەی کە ئەچن بۆ گەشت و سەیران لە سەرەتای قسەکانیشمانا باسمان کرد speaker ێک ئەهێنێ لە تەنیشت تۆوە ئەمە ئەمە لە ڕووی دەروونیەوە هەڵسەنگاندن بۆ ئەم کەسانە چۆن ئەکرێ یانی بۆ کەسێک هەیە حەزی بە دەنگی بەرزە کەسێک هەیە حەزی بە ئارامییە دەروونەکان جیاوازن لە هەندێک شتا وەکو باسێکەی لێکچوومان هەیە. لێکچوونەکە لەو عامەیایە لەو تایبەتەی کە جەنابت باسی ئەکەی هۆکارەکەی ئەگەڕێتەوە بۆ دوو کێشە کە لە گیانی هەندێ مرۆڤی دەروون نەخۆش یا دەروون پڕ لە ئازار دروست ئەبێ، یەکیان سادیستیە یەکیان ماشۆنیستیە. خوا نەخواستە ئێمە باسی ئەگەرەکەین یانی 100% هەموو کەس ناڵێ کە speaker ێکە با. ئەگەر من هەچ کاتێک ویستم ئازاری ئێوە بەم بەبێ هۆکار، بێ ئاگاش بم لەوەی کە ئازارتان ئەیەم، ئینسانێکی سادیستم. لەبەرئەوەی من بە مناڵی بە شێوازێکی هەڵە پەروەردە کراوم، ڕەنگە لێدرابم، زۆریان لێیابم، نەیانتوان نەیانهێشتبێ ئەو ئارەزووانەی کە بە مناڵی هەمبووە تاقی بکەمەوە، بزانم سەرکەوتووە بم لە یاریکردنا. لە یاریکردنەکانا مرۆڤی دایک و باوک ئەتوانێ یا مامۆستاکان ئەتوانن مناڵ دەروونی مناڵ هەڵسەنگێنن بۆ ئەوەی یارمەتی بەن دەروونێکی تەندروست و چاکی هەبێ. ئێمە ئەو یارمەتیە نەدرا من ئەو یارمەتیە نەدراوم بۆیە سادیستانە حەزەکەم ئازارتان بەم. ئازارەکە بە دەنگی زیادە، بە هۆڕینە، بە پێشکەوتنی سەیارەیە، بە ژینگە پیسکردنە. بێ ئاگام لەوەی کەم ژینگە پیس کەم تۆی بەڕێز کە ئەمەوێ ئازارێ بەم چەند زەرەرەکەی منیش هەمان زەرەرەکەم. بێ ئاگایی ئاستی ڕۆشنبیریش هەمان ڕۆڵی هەیە. ئاستی ڕۆشنبیریم تا بەرز بێ ئەگەر هەڵەیش پەروەردە کرابم ئاستی ڕۆشنبیریەکەم زاڵە بێ بەسەر ئەو تەربیەتە ئەو پەروەردە هەڵەیەی دایک و باوکم یا ژینگە یا کۆمەڵگە یا گەڕەک یا قوتابخانە یا باخچەی ساوایان ئەمانە فێریان کردووم بە هەڵە هەمووی بە ئاستی ڕۆشنبیری ئەتوام زاڵ بم بەسەریا. ئەی ئێمە بۆچی مرۆڤین دوای 18 مرۆڤێکی کامڵ باسەکرێین مرۆڤێکی تەواو باسەکرێین بۆ ئەوەی عەقڵمان وردە وردە زاڵ کەین بەسەر ئەو هەستە لاواز و نەخۆش و سستانەی کە تێمان ئاخنراوە. بەلێ جا کاک ئارام ئەمە ئەبینرێت لە زۆربەی خێزانەکانا هەر لەگەڵ ڕۆشتنیان بۆ سەیران لە ماڵەوە پەلەیانە هێشتا یەعنی هیچ شتێک نەبووە پەلەیانە پەلەیانە خۆیان ئامادە بکەن پەلەیانە لەسەر شەقامەکان پێش پێشێنی ئۆتۆمبێل دەست شکاندنەوە سەر یەکتری هۆکاری ئەمە ئەگەڕێتەوە بۆچی یەعنی ئێمە خۆی لە خۆیا ئەمانەوێ ئەو ڕۆژە بچینە شوێنێک کەشێکی ئارام مێشکێکی ئارامە هەبێ. زۆربەی کات ڕەنگە هەر لە سەر ڕێگەوبانەکان، لەسەر شەقامەکە شەڕێک دروست ببێ، ناخۆشییەک دروست ببێ، یەعنی خۆشیەکەی کە تۆ بە مەبەستی خۆشی ئەڕۆی لێی تێک بدا. هۆکاری ئەمانە ئەگەڕێتەوە بۆچی؟ بۆ ئەوەنە پەلەپەلمانە لە ژیانمانا، بە تایبەت لەم سەر پەلەمانە، لەو سەر پەلەمانە، یەعنی هۆکاری ئەمە ئەگەڕێتەوە بۆچی زۆرتر؟ هۆکارە دەروونیەکەی باسم کرد. ئەگەر بێینەوە سەر هۆکارەکە، هۆکارە کۆمەڵایەتیەکەی، بە ڕا و بۆچوونی من دیسان ئەڵێم هۆکارەکەی نەبوونی سیستەمە. ئێمە سیستەمێکمان نییە لە ماڵە، لە خێزانە کاتمان بە جوانی دابەش نەکردووە. کە سیستەم نەبوو بەرەڵاییەک دروست ئەبێ، لە پڕ شتێک یەکێک شتێک ئەکا ئیشەکەی یا باشە یا خراپە، خراپ بێ زەرەرێکی زۆری هەیە، باش بێ ئەو قازانجەی نییە کە پێشتر بەرنامەی بۆ داڕشتبێ. ئەو داڕشتنی کات، دابەشکردنی کات بە شێوەیەکی سیستەماتیک ڕزگارمان ئەکا لەو هەڵەشەییە و لەو خۆ بە زل زانییە و پەلە پەل کردنە بۆ ئەوەی خۆم وجودی خۆم ئیسپات کەم. ئەوە نیە دەروونیەن وجودی خۆم من لە تۆ بەرترم، من لە تۆ سیارەکەم جوانترە، من لە تۆ بێ پێشتر بم، من لە تۆ چوزانم دەوڵەمەندترم، من لە تۆ یان بە عەکسەوە فەقیرترم بەڵام وا نەزانی کەمترم لە تۆ. ئەوە نیە هەموو ئەم دەرهاوێشتە دەروونیە نامرۆییە ناشرینانە وامان لێکا کە لە جیاتی ئەوەی دۆستایەتی لەگەڵ بەڕێزتا بکەم، دژایەتیت دەکەم. ئەو دژایەتی کردنە خۆی لە خۆیدا لەگەڵ خۆیەتی. بەلێ. باشە. پێی نازانێ بۆیە ئەیکێشێ بەسەر بەر و دراوسێ. کاک ئارام جا دەمانەوێت لە ڕووە سایکۆلۆژیەکەوە کە زۆر ڕۆچوینەتە بابەتی سەیران و گەشتەوە یانی بۆ بە هەندێک نمونەش ئەینینەوە بۆی بینەر زۆر بە باشی لێمان تێبگا. لە دنیادا فەلسەفەی گەشت و سەیران بۆ ئەوە بوو کە لە سەرەتاشا باسمان کرد تۆ ئارام بیتەوە. پشوویەک وەربگری هەناسەیەکی پاک هەڵمژی. بێگومان. کەچی پێچەوانەیە لای ئێمە ئەگەر دەمی کەسێکی لە دەرەوەی ڕۆژهەڵاتی ناوەڕاست بکەیت وەڵا خۆ ڕۆژهەڵاتیەکان زۆر کۆمەڵایەتین. ئەمە کۆمەڵایەتی بوونەوە لە من ئەکا بڕیار بەم بچم بۆ شوێنێ هەمووی خەڵکی لێ بێ ئایا من لەبەر چوونی شوێنێک بۆ خەڵک ئەچم بۆ سەیران یان بۆ ئەچم دیمەنێکی جوان ببینم؟ بۆچی فەلسەفەی سەیران و گەشت لە ڕووی دەروونی و سایکۆلۆژییەوە وای لە تاکی کورد نەکردووە کە بچێت دیمە چێژ لە دیمەنی گوندێک ببینێ کە تا ئێستا نەیبینیوە؟ چێژ لە ئاوی کانییەک وەربگرێت لە تەنیشەوە دانیشێ و گوێ لەو خوڕەی ئاوە وەربگرێت لە ڕووی دەروونییەوە خۆی هێور بکاتەوە. بەڵام بۆ ئێمە ئەو بڕیارە ئەدەین؟ یەعنی ئەمە هەر لەناو عایلەکان و خێزانەکانی خۆشمان هەیە یەعنی با خۆمانیشی لێ دەرنەکەین. بەڕاستی لەناو خێزانەکانی خۆمانە کە ڕاپرسی ئەکەین ئەڵێن بۆ سەیران ئەگەر لە دە کەسا بێ هەشتی ئەڵێ با بچین بۆ دوکان. قەرەباڵغترین شوێن هەڵئەبژێرن. با بچین بۆ ئەحماوە قەرەباڵغترین شوێن هەڵئەبژێرن. بۆ ئەم جۆرە سایکۆلۆژییەش هەیە؟ ئەمە کۆمەڵایەتی بوونە یان شتێکی ترە؟ بە دڵنیاییەوە کۆمەڵایەتی نەبوونە. بۆ؟ لەبەرئەوەی تۆ بێجگە لە کاتی سەیرانەکەت دەربێنە لە ژیانی هەفتەیەکت کەواتە لە کاتەکانی کەیا کە زۆرترە کە کاتە شەش ڕۆژ و شتێک شەش ڕۆژ و شەش شەو و شتێک خۆش ناژیت نامورتاحی لەگەڵ خۆتا ئەگەڕێی بۆ مورتاحی بە شێوەیەکی هەڵەشەیی ئەو شێوە هەڵەشەیە وام لێ ئەکا کە من پەلە پەلم بێت ئەبێ ئەو خۆشیە بدۆزمەوە ناشی دۆزمەوە بۆ لەبەرەوەی یەکی شەوە گەمەوە ماڵ. بەداخەوە ڕەنگە هەنێ جاریش لێت ناخۆش ببێت. هەندێ جار ئەوەی کە نەختێک یا ئەوەی کە ئاستی ڕۆشنبیرەکانیان بەرزە ئەڵێ جاریشکە ناچمە سەیران بۆ لەبەرەوەی ئەوەی ویستین بەدەستی نەهێنا. ڕاستە. وەنیە؟ ئەمە ئەمە من هەموو هۆکارە دەروونیەکان ئەگێڕمەوە بۆ ناخی مرۆڤ تاک خۆی. بەڵام دروستە ئێمە لە ژینگەیەکا ژیاوین ناخی بەڕێزیشت و ناخی دەراوسێکەیشم و ناخی ئەو هەموو خەڵکەی لە دەورمە ژی ئەوانیش کاریگەریان لەسەر ناخی من هەبووە. بەڵام ئێستا نا، ئێستا کە گەورە بوومە من ئەبێ وا بکەم بە ئاستی ڕۆشنبیری، بەرزبوونەوەی ئاستی ڕۆشنبیری خۆم وا بکەم کە هەوڵ بەم ناخەکانی کەی کە لە ناخی من نزمترە چاکی کەم، نەک ئەوەی کە تۆی بەڕێز سەیارەیەکی جوانتر لە من هەیە خۆت خۆمی پیا بکێشم بۆ ئەوەی بەس بۆ ئەوەی زەرەر ببینی. بێگومان. وەنیە حاڵەتەکان من هەمووی ئەگێڕمەوە بۆ ناخی مرۆڤ خۆی، ئەگینا سەیران ئەگەر وابێ. ماڵەوەم زۆر خۆشترە ئەگەر لە ماڵەوە خۆشحاڵ بم. بێگومان وایە. دەستەکانت خۆش بێ کاک ئارام. ئومێد دەکەم کە هەر کەسێک لە ئێمە سەیرانمان هەڵبژارد، چونکە وەک ئاریش ئاماژەی پێکرد ئێمەش بەدەر نین لەم بابەتانەی کە باسمان کرد، هەوڵ بدەین کە زۆر گرنگی بەوە بدەین کە سەیرانێکی ئارام بکەین. هەر لە شەقامەکانەوە کە ئەچین پەلەپەل کەم بکەینەوە، چونکە زۆربەی کات بەهۆی پەلەپەلەکەوە ڕەنگە ڕووبەڕووی هەنێک گرفتیش ببینەوە لەسەر ڕێگەکەمان لەگەڵ چەند ئۆتۆمبێلێکی تر و هەروەها زۆر گوێش بە خواردنەکان نەدەین، ئەگەر خواردنێکی زۆر سادەشمان هەبوو گرنگ ئەوەیە تۆ چێژێک لەو دیمەنە ببینی کە ئەچی سەیرانەکەی تیا ئەکەی. چرکەی ڕۆیشتمەوە دەمم ئاجوڵا ئەوە نەمخوارد ئەوەش بۆ خۆی بابەتێکی ترە زۆر بابەتی تر مابوو لە ڕووی سایکۆلۆژیەوە باسی کەین بەڵام دەرفەتەکەمان هەر ئەوە بوو زۆر زۆر سوپاس کاک ئارام زۆر زۆر سوپاس بۆ.